سلاو بو ئازاتی خەبات و تێکۆشانی خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان ڕۆحی شەهیدەکانیان شاد بێ. بەنسبەت حزبی دیموکرات و هەڕەشەکانی کۆماری ئیسلامی دیارە کۆماری ئیسلامی لە درێژایی تەمەنیدا 33 ساڵی ڕابردوودا هەمیشە لە هیچ جنایەتێک کوشت و کوشتار، قەڵاچۆکردن، ئیهدامی زیندانیان، ئیهدامی تێکۆشەرانی سیاسی مەدەنی دریغی نەکردووە. بەڵام بەداخەوە جمهوری ئیسلامی وەڵامی ئاشتی خوازانەی حیزبی دیموکراتی بەهێرشکردن بۆ سەر کوردستان و بە ئاگر و ئاسندایەوە. جمهوری ئیسلامی لە درێژەی تەمەنی خۆیدا لە مقابل خەڵکی کورد لە هیچ جنایەتێک خۆی نەپاراستووە، لە هیچ ئەوەی کە دژی مافی مرۆڤ و قانونە نێونەتەوەییەکانە پێشێلی کردووە. بەداخەوە جمهوری ئیسلامی دووجار لە نیەتی ئاشتی خوازانەی حیزبی دیموکرات سکرتێری حیزبی دیموکراتی کوردستانی ئێران دکتۆر قاسم لووی نەمر دوای تەوابوونی شەڕی ئێران و عێراقە پێی وابوو ئێران دوای 8 ساڵ شەڕ لەگەڵ عێراق و 9 ساڵ شەڕ لە کوردستان ڕەنگ بێهات بێتە سەرە و قەناعەتە کە چاوێک بە ڕابردووی خۆی دابەخشێنیتەوە، چاوێک بە مشکلاتی نێوخۆی ئێران دابەخشێنیتەوە. هەر بەو نیەتە حیزبی دیموکراتیش هەمیشە پێی وابووە حەلی مەسەلەی کورد لە ڕێگای سیاسیەوە دەکرێت. ئەوە یەکەم جار نییە کە جمهوری ئیسلامی موشک باران و هێرشی زەمینی بۆ سەر حیزبی دیموکرات هەڕەشە بکە یا تاقی کاتەوە. تێکۆشەرانی حیزبی دیموکرات لە مەیدانی کردەوەدا سەلماندوویانە. سەرەتا ئەمە کە جمهوری ئیسلامی هێرشی بۆ کوردستان کرد، حیزبی دیموکرات شەڕی زەپەیی دەکرد. ئەو هەموو کوشتە، ئەو هەموو قارەمانەتی هێزی پێشمەرگە لە بەرابەر جمهوری ئیسلامیدا کە نواندوێتی هەموو خەڵکی کوردستان ئەوەی دەزان و شاهیدی بۆ دەدەن بۆ حیزبی دیموکراتی کوردستان. لە 26 ساڵ لەمەوە بەریش لە وابزانم 11 گەلاوێش بوو کە هێزێکی زۆر لە ئێرانی ڕاهاتە ئێرە و تۆپ باران و کاتوێشا باران و بەڵام هەر ئەو دەمی حیزبی دیموکرات بریاری یەکجاری خۆیدا بوو کە لە مقابل هیچ هێرشێکی کۆماری ئیسلامی بە چۆکدا نایە. هەر ئەو دەمی هێزی پێشمەرگە لە ناوچەی بوو لە شەهیدبوونی دکتۆر قاسم لووی حیزبی دیموکرات بە هەڕەشە و گوڕەشەکانی بە ترۆری ڕێبەرەکانی قەت بە چۆکدا نەهاتەوە. بە پێچەوانە ئەگەر ڕێبەری دکتۆر قاسم لووی شەهید بوو، یەکگرتوویەک لە حیزبی دیموکراتدا پەیدا بوو کە نمونەی نەبوو، هەموو وڵاتیان لێکرد بوو بە ئاگر، بە خەبات، بە تێکۆشان. بە دوای شەهیدبوونی دکتۆر شەرەف کەندیدا هەروەتر، بە دوای هێرشی ساڵی 75 بە دواوە، یعنی حیزبی دیموکرات لە ماوەی 70 ساڵی ڕابردوودا لە خەبات و بەربەرەکانی لەگەڵ دوو ڕژیمی پاشایەتی و جمهوری ئیسلامی هیچ کات بە چۆکدا نەهاتووە. پێشەواکەی لە دار دەدرێ، بەڵام دوای تێکۆشان دەست پێ دەکاتەوە. ڕێبەرانی دکتۆر قاسم لووی و دکتۆر شەرەف کەندی شەهید دەکرێن لەسەر مێزی مذاکرە لە پێکهێنانی بەرەیەکی یەکگرتوو لە نێو ئۆپۆزیسیۆنی ئێرانیدا بۆی کە مەسەلەی ئێرانی چارەسەرێکی بۆ ببیننەوە بە هاوکاری ئۆپۆزیسیۆنی ئێرانی لەوێ دەرفەتی لێ دەبین و شەهیدی دەکەن. بە دەیان جار هێرش و تۆپ بارانکردنی پێشمەرگە لە سنوورەکانی باشوور نێوان باشوور و ڕۆژهەڵاتی کوردستان هەر بووی کە حیزبی دیموکرات لە خەبات و تێکۆشانی سارد بکاتەوە. بەڵام حیزبی دیموکرات لە مێژەوە ئیمتحانەی داوە، حیزبێک کە 76 ساڵ تەمەنی بێ، حیزبێک کە سیاسەتێکی دروست و واقعبینان هەیە، حیزبێک کە دەخدمەت ویست و داخوازەکانی کۆمەڵانی خەڵکی کوردستاندایە، حیزبێک کە زیاتر لە 5000 شەهیدی کادر پێشمەرگەی هەیە. سێ ڕێبەری ئەو حیزبی حەرزم کردن بە دەستی دوژمنانی کورد لە دار دراون یا ترۆر کراون. حیزبێک کە زۆر جار کارەساتی گەورەی بەسەر هاتووە بە 20 پێشمەرگە، بە 30 پێشمەرگە لە مەیداندا شەهید بووە، بەڵام مەیدانی چۆل نەکردووە، کادر پێشمەرگەی ورەی بەرنەداوە. کەوا بوو نە موشک بارانی یەکەم، نە ئەو بۆمب دانانەوە و پیلانی تەخریبی و تروریستی جمهوری ئیسلامی، ترۆری کادر پێشمەرگەکانی، هیچی ئەوانە تەأسیری لەسەر ڕاستە مەڕەنگ بێ، زیانمان وێکەوت بێ، خەساری گەورەمان وێکەوت بێ، بەڵام تەأسیری لەسەر ورە و باوەڕی پێشمەرگانەی ئێمە دانە ناوە. بەڵام حیزبی دیموکرات لە مێژە نیشانی داوە کە دارێک نییە بەو بەیانە بلەرزی، هێزێک نییە کە جمهوری ئیسلامی بە هەڕەشە و گوڕەشە تەأسیری لەسەر دابنێ. هەر ئێستا دوای ئەو موشک بارانەش ئێستا لە پرۆپاگەندەی هۆی خافڵ نەبووە، ڕەنگ بێ شەڕی ڕەوانی بکە، ڕەنگ بێ بەڕاستی بێ، بەڵام کۆمەڵانی خەڵکی کوردستان دڵنیا دەکەینەوە. خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان، تێکۆشەرانی حیزبی دۆست و لایەنگەری حیزبی دیموکراتی کوردستانی ئێران دڵنیا دەکەینەوە. کادر پێشمەرگەکانی حیزبی دیموکراتی کوردستان، حیزبی دیموکراتی کوردستانی ئێران لەگەڵ هاوپەیمانەکانی لە ناوەندی هاوکاری حیزبەکانی ڕۆژهەڵات بڕیاریان داوە هەر کات جمهوری ئیسلامی هەڵەیەکی ئاوا بکا بڵێ دەچمە باشووری کوردستان و بنکەوبارەگاکانی
زربەی لێ دەدەم خەیاڵی خاوە دڵنیام تێکۆشەرانی ئەو حیزبە کادر و پێشمەرگەکانی بە ورەیەکی زۆر بە باوەڕێکی زۆر ڕاستەمە موشک و درۆنی زۆر لێداوین بەڵام هەمومان قاڵبووی ئەو مەیدانەین حزبی دیموکرات ڕۆڵەکانی بەو زربانە بە چۆکدانان بە تایبەت جمهوری ئیسلامی کە بەداخە بەخۆشیەوە ئێستا لە ڕۆژهەڵاتی کوردستان لە ڕۆژهەڵاتی کوردستان و سەرانسەری ئێران جوڵانەوەیەکی بەرین خەباتێکی بەرین لە گۆڕەدا بە دژی ناحەداڵیەتەکانی لە مقابل جمهوری ئیسلامی کۆمەڵانی خەڵکی ئێران بە گشتی و خەڵکی کوردستان بە تایبەتی دەڵە تیغیان گەیوەتە ئێسکان لیوە لی هاتوونە دەنگ لی هاتوونە سەرشەقام بەدەستی خاڵی خەباتی مەدەنی دەکەن خەباتی مەدەنی دەکەن دوژمنیان بە چۆکدا هێناوە زا بۆ ئەمە پێمان وایە بەخۆشیەوە خەباتێکی سەرانسەری جوڵانەوەیەکی سەرانسەری لە هەموو ئێرانێ لە کوردستانیش بە تایبەت هەڵگی ساوە کە پێمان وایە کوژانەوەی بۆنیە جا بۆیە جمهوری ئیسلامی هەمیشە کە لەنێو خۆتوشی بوحران بوو لەنێو خۆتوشی مشکلاتی نێوخۆی بوو بووی چارەسەر ناکردی هێوە شەڕەکەی لە ماڵی خۆی بەریتە دەرێ بەڵام خەیاڵی خاوە حزبی دیموکرات و گەلانی گەلی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان و گەلانی باقی گەلانی دیکە ئێران بڕیاری خۆیانداوە کە لە مقابل جمهوری ئیسلامی ڕاوەسن تا بە چۆچی دادێن و تەخت و بەختی لێک بڵاو دەبێ حزبی دیموکرات و کادر و پێشمەرگەکانی حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان بە گشتی و ئەوانەی لە ناوەندی هاوکاریدان بڕیاری خۆمانداوە نەک ئەو جارێ ڕەنگی ئەحتمالەن جارێکی دیکەش موشکبارانمان بکاتەوە بە درۆن هێرشمان بۆ بێنیتەوە پەنا بۆ هێرشی زەمینی بەری کادر پێشمەرگەکانی ڕۆژهەڵاتی کوردستان بە هەموو حیزبەکانەوە بە تایبەت ئێمە وەکو کادر پێشمەرگە حزبی دیموکراتی کوردستانی ئێران ئامادەجی هەمومان ئەیە من ئارەزوو دەکەم ئەو هەڵەیە بکا و بێتە مەیدانە ڕەنگێ لەگەڵ درۆن هیچمان پێ نەکرێ لەگەڵ موشک هیچمان پێ نەکرێ بەڵام لە مەیدانی ڕاستەوە خۆدا کادر پێشمەرگەکانی حزبی دیموکرات نیشانیان داوە چونگە نەک لێر ئەمە لە ڕۆژهەڵات نیشانمان داوە لە 2-3 کیلۆمەتری شارەکان ماشێنمان سوتاندووە پایگامان گرتووە ستونی گەورەی دوژمنمان لە بین بردووە بەڵام هێندە داما بوو لەوێ هیچی پێ نەکراوە جا ئێستا بە سەدان کیلۆمەتر ڕێگا دەبڕی و بێتە ئێرە وەڵام من دەڵم خوا دەینێری هیوادارم ئەو هەڵەی بکا زایدێ و دەمی لە مەیدانەکەیدا دەبینی داخواکات و پێشمەرگەی حزبی دیموکرات و هێزەکانی دیکە چیان پێ دەکەن دەنگی ئێمە دەنگی هەکەو وەکێنەری دوژمنانی چاومان وەکو هەڵۆتی ژەو پارێزەری کوردستانی دەنگی ئێمە دەنگی هەکەو وەکێنەری دوژمنانی چاومان وەکو هەڵۆتی ژەو پارێزەری کوردستانی خەڵکی بە شەرەفی کوردستان چون ئەو تەزاورات و ئەوانە کاتۆتە مەیدانی هەموو لە مەسەلەی زوڵم و زۆرەوە کاتۆتە مەیدانی جمهوری ئیسلامی چەندین ساڵە زوڵم و زۆری بەسەر خەڵکی ئێراندا داسەپاندووە بە تایبەت خەڵکی کوردستانیش خەڵکیش لەو زوڵم و زۆرەی خۆی ئاگا بۆتەوە لەوە زیاتر ئەو زوڵم و زۆرە قبول ناکات چون لە هەموو شارەکانی ئێران و کوردستاندا خەڵک هاتۆتە خیابان و دەستی داوەتە تەزاورات دژی ئەو زوڵم و زۆرە وەستاوە و بەرگریش لە خۆی دەکا ئەمن داوا لە هەموو شارەکانی ئێران دەکەم بە تایبەت شارەکانی کوردستانیش کە لە دژی ئەو زوڵم و زۆرە کە هاتۆتە مەیدانێ بێدەنگ نەبن و لە مقابل ئەو زوڵم و زۆرە کە جمهوری ئیسلامی بە سەر یاسەپاندوون دەبێ هەڵوێستیان ببێ و خۆڕاگرانە هەتا ڕوخاندنی ئەو ڕژیمە دەبێ دەست کۆتانەکەن ئەمن داوا لە خوێندکارانی بەڕێز دەکەم داوا لە مامۆستایان دەکەم داوا لە کرێکاران و بازاڕیان دەکەم کە هەموو شان بە شانی یەک بێنە مەیدانەوانێ و لەسەر خیابانەکان ناڕەزایەتی خۆیان دەربڕن ئێمە وەک پێشمەرگەکانی حزبی دیموکراتی کوردستانی ئێران لە پشتیانین ئێمە بۆ یەک ساتیش لە هەر جێگایەک بیندان دانەوانی و داش نانەوێن لە مقابل هەموو زوڵم و زۆرێکی جمهوری ئیسلامیدا ئێمە بەرگری خۆمان دەکەین و وەستاوی لەژێر گرووو
شو رگای سختی برزی دفری ببیت سو جاندا سردار رو او اسو سرحال دگری نجرت روز گی مانگ شو رگای سختی برزی دفری ببیت سو جاندا سردار رو او اسو سرحال ام شورشه بگین لرزدان جینه امینی دست پیکه جن جیان آزادی جنن هستن میدن جنن هستن میدن اما نشان داد که جنن بشکی سرکی ام شورشن من وکو پیشمگه حزب دیموکرات کردستان ایران اما لسنگری ایمه لسنگر دین لموشک و توب نترسین و بچوک دانایی تا با روزگاهی نشتمانه کمن خلقانی آشتی و آزادی لسنگری شهیدانی با بست یکی نشتمان من اماده بخشینی کنی لاوی کی گرم شورش گرانه بو خلکی کردستان ایران و بو سرتاسر ایران کلم شورشا بنم شورشا بر بلاوا ک 25 روزا شو روش خریچ خبات و تکوشانن و داوال رولکانی کردکم سرتاسر ایران کم لم خبات تارو خاندنی رژیم کومار اسلامی بر دوام بن و ایم جو کو پیشمرکانی حزب دموکراتی کردستان ایران لسنگری خبات و تیکوشان آماده همو جانفیده و قربانی کن و اما وکو پیش مرگه کن نمو شب نکتو باران هشتیک بچوک مانا ناینه بوی اما لحرش و گرشه رژیمی کمار اسلامی باک من نیا و اما آماده دفاع چی مشروع و حق لخو من بکین و لخلچ کردستان بکین و دعوایشم لو جاشانه هیا او جاش خوف روشانی بتای بدوانی کسروچای انده پیچاوا دز لو خیانته حل بگرن رژیمی کمار اسلامی اونی نماوا بو اوی که لدوار روژا سرشور ناو خلق و ملتکیان نبن حد یخر رحم بمالو منالکیان بکن بو اوانی که دس یان بخوینی خلق و پیشمرگه سور ببی لدادگای خلق دادگای اکرین و بسزای خیانتی خوانک گن بو دوائن لی اکین دوباره دوائن لی اکین دز لو خیانته حل گرن بو اويكا حد اقل رغشي بن مال في خويا النبي وصار بدلني ايوا لا الى مكرمانشاره حتى ورمي وماكو سلماز لاوانو کتان و کرانی روشالاتی کردستان لسنگردن هم لخیابانه کن هم پیجمرگه کن لسنگردن اراده که آوه قویه سرده کوین به دنیایی ایم دبینی خلقی روشلات و ایران که استا کانا لسنگر دا با دیجی کمار اسلامی شر دکن و خود پشاندان دکن و همیش پیشمرگکانی حزب دیموکراتی کردستانی ایران هر وقت زارم پتوتر و قایمتر لسنگری خومن برگری لخومن و لکرامت کمان و خلق کمان دکی و با بو مشکباران و بو هرشانی که کمار اسلامی دیکا پیشمرگان نوری داد بزیتو زیادر لزارانش قایمتر دکن ناصر داس هو اسو سهل ربي امار ولي بفروخني هو يبرتي